سوننەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم و فەرموودە ڕاست و دروستەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم ڕوونکەرەوەی قورئانن، تەفسیرکەری قورئانن. وأنزلنا إليك الذکر لتبین للناس ما نزل إلیهم ئەی محمد صلی اللە علیه وسلم ئێمە قورئانمان بۆ تۆ دابەزاندووە بۆ ئەوەی تۆ لتبین للناس بۆ خەڵکی ڕوون بکەیتەوە کە ئەم قورئانە مانای چیە و مەبەستی چیە، کە ئەم قورئانە داوای چی لە ئێمە ئەکا. بۆ نمونە لە قورئانا خوای پەروەردگار ئەفەرمێ وأقم الصلاة طرفي النهار وزلفا من الليل یا ئەفەرمێت وأقیموا الصلاة وآتوا الزکاة بەبێ تەفسیل بەبێ ڕوونکردنەوە. ئێ گەر محمد صلی اللە علیه وسلم ڕوونی نەکاتەوە ئەمە بە ناڕوونی ئەمێنێتەوە. ئەگەر محمد صلی اللە علیه وسلم نەیەت ڕوونی کاتەوە کە خوای پەروەردگار فەرموویەتی نوێژ بکەن مەبەستی ئەوەیە لە کاتی بەیانیا دوو ڕکات بکەن لە کاتی نیوەڕۆ و عەسر و عیشا چوار بکەن لە کاتی مەغریب سێ بکەن کاتەکانیشیان ئالەم شوێنانایە و هەر یەکەیان و ئەونە ڕکاتە وە لە ڕکاتی یەکەما ئەوە ئەخوێنی ئەونە سوجدەی تیایە لە سوجدەکانا وا ئەڵێی خۆ ئەمە هیچی لە قورئانا نیە براکەم هیچی ئەمانە لە قورئانا نیە خوای گەورە فەرموویەتی زەکات بدەن، وآتوا الزکاة، ئیتر خوای گەورە باسی ئەوەی نەکردووە تۆ ئەبێ لە 30 مانگا گوێرەکەیەکی یەک ساڵە دەرکەی، لە 40 مەڕ مەڕێک دەرکەی، بۆ نموونە لە کە بوو بە 120 مەڕ ئەبێ دوو مەڕ دەرکەی، ئاڵتون لە 20 مسقاڵ نیو مسقاڵ دەرکەی، ئەها ئەمانەی تیا نییە. گەنم یەک لە 10 دەرکە یا یەک لە 20 ئەگەر بە بیر ئاوت یاوە، ئەمانە هیچی تیا نییە. کەواتە ڕوونکردنەوەی قورئان لەلایەن کێوەیە؟ لەلایەن محمدەوەیە علیە الصلوە والسلام، ئەویش بە لە چ ڕێیەکەوە؟ لە ڕێی فەرموودە خۆشەویستەکانیەوە علیە الصلوە والسلام.